زەرد، سوور، سوور، ڕەش، مۆر، شین، زەرد، سەوز، مۆر، پرتەقاڵی، شین، پرتەقاڵی، شین، ڕەش، زەرد، سەوز، سوور، سەوز. ئەبڕواکی ڕوژە جیهانیە دەروندروستیە ئەم چەندین قوتابی ڕابووینە کو چالاکیە سەر تەندروستی و دەرونی بکەین. وەڵا ما دوو چالاکیەت هەین، ئێک دو زەبری دوای جەنگی دەرونی کو PTSD و ئێکیش تاقیکردنا تەرکیزە. گەبین بەحسی زەبری دوای جەنگی دەرونی بکەین، بەهرابترا مروڤان تیشی PTSD دن و PTSD الوی هەندێ چێت بیتن کو ڕووداوە ناخوش سەر تەهات بیتن، وەکی صدمەک، چه اعتداء جسدی بی، چه جنسی بیتن، چه ڕووداوەک بیتن ژناکا و چه حادیسەک بیتن. وێجا هەندێک نیشانەیەت هەین، هەگەر مەسەلەن زور بوو پێدوی ڕێنمایی کاریێنە، هەگەر نا تێوە بۆش بتن. ئێوە لە ڕێگەی ئەو فۆرمەوە پرسیارەکەن و لە ڕێی پرسیارەکان داتا کوم دکەین، ئەو داتا کوم دکەین گەیتە ژمارە، مەسەلەن ئەگەر ژمارە 23 زیاتر بوو ئەو حالەتەک یەکی بژن یە باش نییە، پێدوی ڕێنمایە، ئەگەر کەمتر بوو الحەمدلله باشە. ئەوە تاقیکردنەوە تەرکیزەیە بووندە کو مەسەلەن ئەوە ڕەنگی پرتەقالێت و بخینی کو مەسەلەن زەرە بخۆ. بجا تاقیکردنە تەرکیزە بوو مێشکی درست دکاتن. تاقیکردنەوە مەسەلەن تو ناوی ڕەنگی بێژی نەکو دو دبخینی. ادوێرە دو مێشک وەکی contact بووی چێت بیتن، چونکی بوو مێشکی عادەتەن ڤەخواندن سانایترە کو دو تەرکیز ڕەنگەکی بکەی. بجا ئەکی contact ەک چێت بیتن بو ژیانەما و ڕۆژانەش ئەم تیشیڤان مشکلات بین، مەسەلەن د بیریل تشتێکی کەین، پشتێنگی دچین هزرێل تشتێکی کەین و دمە تشتێکی دیگەری تەرکیزە ما بوو تشتێکی چیتن. ئەڤەت بیتە ئەگەر هەندێک و دەرونیان ئەم مرتاح نەبین. ئەگەر بەشداری بکەین، ئێستا من ئەگەر بمەوێ ڕەنگەکانی بڵێم وانە؟ ڕەنگەکەی بژی نەکو دبەخینی. باشە، لە کام لایەوە دەست پێ بکەین؟ لێرەوە. زەرد، سوور، سوور، ڕەش، مۆر، شین، زەرد، سەوز، مۆر، پرتەقاڵی، شین، پرتەقاڵی، شین، ڕەش، زەرد، سەوز، سوور، سەوز. نازانم چۆن بوو تاقیکردنەوە. وەڵا دەبێتن سەریعی بێژی بوون دە تەرکیزەتە پتر لێ بداتن. ئێستا تەرکیزەکەم چۆن بوو؟ باشە، تا ڕۆدەکی باشە، چونکی گەلەکە تاقیکردن کە ڕاستی هەرمان نەبە و غەڵەت کردن.